سڵاوت لێبێ ئەمڕۆ پەیوەندیم لەگەڵ شوێنێکا کرد کە یاریدەدەری ئەم بابەتانن یا هەر مەوزوعێک کە ئینسان شتی تازەی پێبێ مەجموعەیە قسەم کرد ئێستا هەر بۆ تەئشیدکردنەوە حەزەکەم لە ئێوەش پرسم زانم ئایا من هەڵە تێگەیشتوم کە خەڵک تێم گەیشتووە یان نا برای بەڕێزم ئەگەر دایکەکەم ئەگەر سەیری شتەکانی منە کردبێ و تۆشی هێشتبێتەوە لێرە من بۆت ئاسانەکەمەوە لەبەرەوەیە کە بە جدی پێوی دیارە کە ئەم کەسە یەک دەنەک ئیشی بە هیچ نییە چونکە خۆمەڵم بانی ئەمرم یعنی احتیمال هەیە بەیانی بمرم بۆچی بیر لەوەکەمەوە تۆ چۆن نە هیچ فشن نییە هیچ منطقی نییە هیچ چوستی تیا نبینم ئەگەر ئەمە بکەم بۆیە سپاسانەکەم کە ئەو وزە جوانم وەرگتووە لە جوابەکانی ئەو تیکتۆکەی یەکەم جار چوومە ناوی هەر یەکەم ڕستە بینیم یاج ئیتر جنێکی زۆر سیر بوو زۆر هەستمە کرد بۆنەکەی مەکرد ئەوەنە جنێوەکە قورس بوو ئەویش comment بوو بۆ شوێنێک بۆ شتێک نووسرابوو کشتەکەش زۆر سادە و ساکار بوو ئەو کات کە بەجێم هێشت ئێستا هاتوومەتەوە ناوی پاشی کردوونەتەوە یعنی social media خەڵکی چاک پاک کردوتەوە هەرچیەک بێت تۆ ئەوەی لە دڵتا بووە بە ناوی خۆت یا بەبێ ناوی خۆت دەرێ بڕیوە تا تۆ ئیشی خۆی کردو ئێ ڕاستە خراپیەکانیشی مەسەرەن مناڵی ئێستا نازانم چی بەزەوە هێشتا ئێمەین نازانین خۆمان بگونجێنین لەگەڵ چواردەورەکە ئەوێمە خۆمان بگونجێنین بارحاڵ من ئێستا تا ڕادەیەک ژیانم ڕێک کردوتەوە لە ناو سلێمانیام لە ناو شوێنێکام کە هەر هەمان کێشەی کەسیشکە توانم هەم بێ بەڵامی تر بە هەر جێرنیەک بە هەر ڕێچکەیەک بە هەر چیرۆکێک سێری ژیانی منەکەی من لە هەشدەوە ئیش ناکەم لە هەشدەوە شەش مانگ جارێ ساڵی جارێ تەقدیمی ئیشەکەم سێ بۆ چوار شوێن بە یەک جا وەرمەگرێ ناچم لەبەرەوەی هەستم کردو هەستمە کرد جێم نابێتەوە تەحەمول ناکەم نازانم چی بەس ئێستا تێگەیشتم چییە من 414 کالۆریم هەیە لە ڕۆژێکە کە مێشکم conscious thinking power م بەکاری بێنێ یعنی ئەوەی کە بیرەکاتەوە بیرکردنەوە تۆ هەرچەند بلیمەت بی ناتوانانی لە ناو خەڵکاویت و وەکو کاتە بیرکەیتەوە کە بەتەنێ چونکە لەرەلەر و frequency ەکانی ئەوان تەسیرە تێکا وا لە مێشکەکە بیر لەوان کەیتەوە بیر لە کێشەکە کەیتەوە ئێ من ئەوەم لابردووە ئێ ئەمە ئەزانین چەندێک لەو 414 کالۆریە لە مێشکمان لە ژێر دەسەڵاتی خۆمایە ئێ من ئەمە فێری خەڵکەکەم حەڤە حەڤە کەس لەوانەیە زیاتر هەبێ ئێستا کە کاریگەریم هەیە لە سەریان ئەویش بەس فێرم کردوون ئەڵم هەمومان ئەبێ وەکو Guinness record سەیری یەکتری بکەین هەمومان وابزانین هەموو کەسێک بۆی هەیە باشترینی خۆی بێ کە باشترینی خۆت بووی ئەبێ خەڵکی چاوە لێ بکە ناڵێ وەڵام من ئەبێ بچمە شوێنی ئەو ناچیت ئەها ناچیتە شوێنی ئەو بەس دەتوانین چاوی لێ بکەیت و باشترینی خۆت بی بڕۆی لێە من هەستەکەم ئەوەنە ئیشم لەسەرم مشکە کردووە بزەبە دەزانم لە چیا ئیشی پێکرێ من زۆر دەمێکە حدودی هەر نەمبووە حدودی شەهادەم نەبووە من مهندسی کۆمپیوتەرم بە title بەڵام لە لە هەندەسەی کۆمپیوتەر و لەم جیهاز و شەڕەشەقی ئەم هەموو ماوەیە خەریکی بووم پێی گەیشتوم لێەوە هێنام بۆ بایۆلۆجی ئەویش بەس ئەو پەردەیەم لابردبوو لە مێشکما کە وەڵام من لەبەرەی مهندیسم ناتوانم نا بۆم نییە بیر لەگەڵ دکتۆرەکە قسە بکەم ئەو barrier ەم لابرد کەی کە گوگڵ پیا بوو من ڕۆژی هەش ساعتێک لە هەدە ساڵیمەوە research م کردووە ترۆ قیاسی ناکەم لە ژیانمان گەیشتومەتە شوێنی قیاسی ناکەم کەواتە من ئەوە نەم داوایە کە تکایە challenge م کە کە بزانە ئەم کەسە بە جدی ئەو قسانەی کە ئیکا چۆن ئەتوانی بزانی ڕاستە یان نا نابێ ئیشی پێ بکەیت تێستیکەی ئێک خۆ نایکەی هیچ نەبێت لە منی ڕاببینە ئەزانی Nobel Prize تا ئێستا کوردی تیانە باوەڕەکەی سیانم حازرە سیانی علمیم حازرە بێ لەم بابەتانە لێم ڕاببینە برا من لێرە ناجوڵێم بەخوا لەبەر خاتری تۆ نیە لەبەر خاتری خۆمە بەڵام چۆن خۆترینەکەم باشترینە خۆم بە بەرپرس ئەبینم لەوەی کە چەندێک لە ئەو کەسانی لە چواردەورم کە لێم تێناگەن گلەیی لەو ناکەم گلەیی لە خۆم ئەڵێم هێشتا ماومە تێگەینم ئەوەنە دڵنیام لە ڕێگەکەم ئیتر وابزانم هەموو کەسێک ئەگەر بگاتە ئەم ڕادەیە لە خۆبوون بەهشتە من ئەڵێم خەریتەی بەهشت blueprint ەکەی لە مێشکدایە تۆ بینایە دروستەکە یەکەم جار فکرەیە دوای بە بە خەریتە دوای بیناکە دروستەکەی یاڵم تۆ چی ئەڵێ بەهشتەکە دەوەنە قورسە سەرەکی بەهشتەکەت ڕێک ئەوەیە کە تۆ لەم ڕۆیاژی. بە چیە توانی من ئەڵێم بانی لەوانەیە بمرم لەوانەشە ئەمڕۆ بمرم بەس یانی ها ئاوا ئەمە بە مناڵەکەی ناخمەڵێم بەیانیان یەکسەر مێشکم ڕقەمەکانی شێنم و بەردەم چاوم وەڵم 414 کالۆریت هەیە بەیانی ئەمرم ئەی چیەکەم لەم بینە وەڵا ئەبێ پرسیار هەلکەم پرسیارەکانم چییە ئەوەیە کە مرۆڤەکەیتی ئێ بۆ ئەمە قسەیەکی زۆر هەزەلیەکەم هێشتا لە ڕوون نایە بیڵێم لەبەر کامێرا بەڵام بەجدی واکەم تۆ بەیانی ئەمری یەک ملیۆن دۆلارە بەنێ بەس قەلەقە ئەمڕۆ ناوەڵا وەرە دانیشە ئەمڕۆ بزانە چی پێکرێ چونکە لە ئەسڵا تۆ لەویا باشترینی بەر لە شوێنی خۆی سانگینە گاڵتە نییە تۆ لە سلێمانی بیت لە سلێمانی گەورە بووبی هەر لێرە باشترینە پێکرێ لەوانەیە 100 دلار لێرە سەر بکەی وەکو 1000 دلار لە ئەمریکا سەرف کردبێ ئێ من هەر من نیم هەموو کەسێک وایە ئێ لە شوێنی خۆ باشترینەکەی خۆت لە لێوە داغڵکە کەسوکار و برادەر و خەڵکی شارەکە و خەڵکی وڵاتەکە و خەڵکی شوێنەکە هەمووی لەو لێو تێگەن هیوادارم ئەوەم پێ ڕاببینن هیچ نەبێ بێڵن کاکەم مشکە بەم شێوەیە ئەژی و freelance lab م هەیە یعنی من مختبەرێکم هەیە تاقیەیەکم هەیە وەکو freelance ئیشەکەم نامە شوێنی تۆ لە شوێنی خۆم بابەتەکەم بەرێ لە ڕۆژێک کەمتر لە ساعتێک کەمترە بۆت حالەکەم ساعت کەمتر ئەی بە ئەم شتە تۆ زانی R&D و من R&D و freelance و مشتەکە هەمووی بۆ ئەەکەم ئەو گەێنمە ئەو شوێنی کە بڵزەوە دەتەوێت بۆ لەبەرۆ نیە کە من خەبیرم لە شتەکەی تۆە بەڵام خەبیرم لە سفریەکەکەیە بە کۆمپیوتەر ئەڵێ بە بەشەر ئەڵێ بە AI ئەڵێ بە هەمووی کەم بۆ پەلەمە ئەم ساڵ ناگەینە دوو ساڵی تر زۆر زۆر خراپە گۆڕێ وەزە و گۆڕانەکەش لە مەسلحەتی مرۆڤ زۆر زۆر ئەبێ ئەگەر تۆزێک ئەم alignment انە ئەم خۆ ڕێخستنانە بکەین بەڵام لە مەسلحەتمانە نابێ گەر نازانم چۆن تێوگەێنم بەڵام مۆزوعەکە کوردی نییە مۆزوعەکە عێراقی نییە مۆزوعەکە عالەمیە چونکە ئیش لەسەر شتێکەکەم ئەگەر ئەم شتە چاک بێ کێشە AI حەلە بێ چونکە AI ئەم ئاوێنەیە براکەم ئەم ئاوێنەیە دەموچاو پیشانەیە شوێنی جوان و ناشرین و هەموو پیشانەیەوانە تۆ ناتوانانی بڵێ وڵا لە بەری ڕقم لەم پەڵەیە ئیترەبێت ئەی ئاوێنەکە پیشانم نێ ئاوێنێ ئاوێنە ئەی حەل چییە ئێمە شەڕ لەگەڵ ئاوێنەکە وەڵا ماخوا وامان لێکە یا بین هیچ نەبێ بپۆن بە ئاوێنەکە شوێنەکە سێرکەین و هەوڵ بین چاکیکەین ئێ ئەوەیە ئەمە ئەبێ ئەمە تێبگەین ئەمە تێنەگەین ئەی ئای چی تیا سەرفەکرێت دە ئەوەنی تێ تری تیا سەرف کرێ کۆنتترۆل ناکرێت تەواو ئێستا بە ئینسان قەرار بە تەواو ئەم شتە هەوڵی ناوێ پێت کۆنتترۆل ناکرێ پێم کۆنتترۆل ناکرێت بە هیچ کەسێک کۆنتترۆل ناکرێت بەڵام ئەی چی بکەین دانیشین تاکەوینەوە ئەمری واقعەکە وەکو لە ڕابردووە ڕوویاوە یاخود ئەبێ شتێ بکەین ئێوە شتێکێکی خۆ ناچی چەکش و پلای سەڵگری دانیشی بیری لێکەی تۆ ئێڵم کاکە ها مشکە لێرێ یارمەتی من با ئەوە بگەێنین بەخواشتی زۆر جوانەکەین و ئاسانیش فێرەبی پێت ئەڵێم نەنکم فێر بوو ینی حافیز.